قوربانم، ئەوە دوو ڕۆژە نەمدیتە کاچی خۆم. کوی ئەحوارت ئەوە چیەوە؟ ئەوە چیە کوڕی دەنەکەی؟ کوی ماشی. ئەوە چیە مامەوە؟ خوا بەڕاستی بڕۆ بڕۆ باسی خەسخانێ بڕۆ. بەرێ والله خوا بەڕاستی کورە کاکە بڕوا بچین بە شەرەفت. شێو لە علاقی بوو؟ ئارێ والله بە قوربان دەمێ. خۆچاڵکێ قاچاغی لێ. سلام علیکم برای من ئە والله دمچای تەڕ کردم. کوڕی نازام چەرێ والله. برا گەورەی. ئەحوارت کوە؟ هەلا. بە قوربان دەم. بە قوربان دەم کاکە میرانی، گوڵ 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 و دڵ و خونچەی سەرچڵ و هەموو شتە. ئەم پێکەیف خۆشی ئەم بینین گەلە خۆشە. کاکۆ. کاچی من. کاکە یاخوا بە خێرچی و ئاگداری خۆت، بەخوا ئاگادارت. ئاگاتان لە خۆ بی، ئیشاڵڵا ئەم باشە. قوربانت بم برایم. چاوت. ئینشاڵڵا بە هەواڵی خۆش و بە surprise ی جوان خۆشمان دەکەی. ئینشاڵڵا مامە، ئینشاڵڵا. برای خۆم، ئەگەریش نا ئەمە هەر یەکەمین و هەر بەردەوام دەبین. ئەرێ والله. والله ماسمە خۆش. لە بۆی ڕاستە نی قسە دەکەین. والله ماسمە خۆش دەبم، لۆ خۆش. برای خۆ بەڕێ دەکەم ئێستا. قوربان. کاکە زیزوی برام دەڕۆ لەگەر کاکە دانای. ئەوە لۆ دەکەی؟ بڕۆ بخۆ، سەفەر ناکەم، دەڕاو لێ تەسویر کاکە. زیزۆ بە قوربانم کورە، ئامانەت یەک بن، بە قوربانم برای خۆم. ئەوە چی؟ وەرە وەرە. کورە وەردرێ، سیارە دەژمێر، وەر سوار بە. وەرە وەڵی زگۆرە نمرە. ئەوە ئێرە ئەتو دەچێت دوبەی، دوبەی خۆ دوبەی دەقات ئێرە گەرم. چۆ مامە زیزو برام ئاگا لێی، بەخوایەوە گەلاوەیە، بە کەس ڕاناوەسی، بە من نەبا والله. بە تەلەفۆن لەگەر. ئارێ بەخوایە. کورە برای خۆم بە قوربانم، گەلە عەزیزی دەکرم کاکە، ئاگات لە خۆبی. یاڵە کاکە، خوا ئاگادارتان بی، بەخێر بێن سەر چاو. باشە کاکە، سلام عەلەیکم برای گەورە. قوربان قوربان، ئاگاتان لە خۆ بی بابا، ئافرین ئافرین، قوربان. ئەم گەلە. قوربانم زیزۆ، کەسوکارم، برای خۆم بە قوربانم. بەخێر چی مامە؟ یاڵا بڕۆ، بەخێر چی. چکرەوە. میرای ماسکن ئێستا ئەو. لا دەکەیەوە مامەکە. کورەت لۆ دەکەی. نبڕۆ کاک دلی مامە، خێر بێ، یاخۆ بە خێر بێ. ناوی لە خۆی نا شێخ چیاکان شێرم. شێخ چیاکانی. قەشمەرە وەڵا با تەلەفۆنش نەکەم، سەزە بێتێرە. چتە کوشی بابا؟ ئەوە تو خت ختە. علی فڕێن نەخەوێ. لە خەوێ. کو یعنی چیە، خەونە؟ لۆ بابە چیە؟ خۆ نییە برا، ئۆی ئۆی. کاوکە کاوکە. چێ؟ کارە چییە؟ کار بەخێری کاوکە. والله وەنیە. کاوکە. والله نا. کاوکە. ئەمە ڕۆژە دەیشۆم بپسێ. کا ببینی، کا ببینی، کا ببینی. والله. میرە میرە. برو بەرخەوە. کاوکە. کەوەکە نییە. مەعیدە شتم خیان دەبێت چ ڕاگەی ئەوە چییە کاکەوە؟ چ؟ لا حول ولا قوة إلا بالله. ئاوەگرە خوا ئاوەگر نییە برا خوا ئاوەگر هەدی. علی. لە ترسی شێرەی نایرس نای بکە. ئەوە جوان بە قەز خۆی لێدان ساندیە. دکتەرەکە جوان نیە تخوای من؟ نەم گوت. دەزانم سڵاو ڕێیان ڕاست شێردن بای دەستدایێ. وای وای. حەپلاش حەپلاش لە باز بیر عاتان کۆ باش حەپلاش با با وەڵا ڕۆژی دەیز ڕوو کردووی 12 نیوەڕانێ پێوە بەتە نوێشێ. والله وانیە. برای من برای من برای من برای من. گرۆلۆنەکە گرۆلۆنەکە ڕەقیب خشتیکە. باشە کاکە. ئەخی کاک کابراکە مەسلحەتە شنە لۆ سارت داکەین کابراکە مەسلحەتە زۆرم چاندێ مامە سائل کەسە چی بووە؟ يعني وای. والله یەک شەکە یانێ. وما هاتوە کافی سعادی. ناوی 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 ناوی. والله بە چای کرد. عم توا مردم خسخان خسخان بس لك دكتوري. بێمە کەنا هەم قەشمەرێ بەخۆ بەخۆ پێ دەگەنی. شێرۆ؟ چیانمان ڕامان کرد ئەوە کرد کە دەبی بە پەلکۆ لیمۆیی بخۆ. ئێتۆ ئەو ئاسانە ئیزە. ئاوی زۆر نییە؟ زۆر شەکری پێدا ناکەی. دەی بڕۆ خۆ دەی بخۆ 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 دەی تەواو تەواو بخۆ بە پەلکۆ دەخۆ. دەی دەی دەی. زەرەر مەدە. نرکەکەش بخۆ نرکەکە با ناو مەعدەت ببیتە دار سێو. ئەوە نەخوارد ئەوە نەخوارد. وەرە. نابی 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 نابی. لە پێش نابی عەیبە. کادێ سێ یەقلت مایە کادێ. ئەوەی نەخواردێ قلەش کردمە. بخۆ دێ هەموو بخۆ باقە دەی. زەرگت دێشی دەرێ زەرگم دێشی بەسە ئەدیلۆکەم بدۆڕ حەبامە زەرگم نەدێشتا. ئەوە قلەچمە کاک عەلی. چما؟ وەڵا ئەگە وەکەیت کە لۆ خۆم هەزارێک ڕاگرە. ئەو دەست بلەی تۆ چی ئای نازانم. ئای زۆر نییە. سێزار بخۆ ئەوش بخۆ دێ لە خوێن بەسە کاکە بەسە. نا نا دێ بخۆ. قودێک قودێک قودە. دێ ڕاست قودە. ئەو قسەی مارۆکە ئاستە بۆ دێت. ئارام. بەسە بە قورعان پێم ناخورێ. کورە بە قورعانەوە ئاوت پێدا دەکەم. دەخۆم دەخۆم. ئای بخۆم. ئێ دێ بخۆ ئاوت بخۆ دێ. دێ. ها بۆ قورعان پێم پێ دێ. دێ. چیۆ؟ دانیشە داخۆم خۆ نەگیرای. وەڵا ڕای کرد. ئەوەی چییە؟ بە قورعان دەخۆم. بە قورعان دەخۆم. ئێ ڕا ڕاست ناخلێ دەنەوە چار ئیوی بوو. ئێ چای چای. دوڕە تا دوڕە. یەک نیمۆیت کرد لەسەر نیمۆکە دەکەین. ئێ دەکەینەوە دەکەینەوە. ئێوە تۆ بخۆ بابێ. ئەو گەمەم بردەوە. خۆی دەخۆ. چێ؟ ئەوەی بخۆ ئەمە دەخۆ. بە قورعان دەخۆ. ئەتۆ گەمەت کابینە قەپاقی. نا بە دەخەمەوە. قەپاقە بینێتم باوانە بکەن من چایان. تۆ پیاوەی. دەی؟ لۆ ناخۆ. کرە لەگە شێتان لێم قەومە. خۆ دەی کاکە بخۆ. مامە ئیتو ئیتو دۆڕای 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 دۆڕای. بەڵام دریا نەکا. ئەی قەینا ئەخەوەی تووە ئەتو ئەوەی هات ئەو دەخۆ. قاپەشکە دیسان گەمەی نوێ کەینەوە. وەنی عەلی؟ لەسەر قاپەشکە. فلی وەرێ وەڵا. ئێ مامە ئێ ئەمە نەماگول ئەمە هاتمە شاکە 101 سەر ئاویشتە. لوێ سەیارەت فرۆشتیان. لوێ سەیارەت فرۆشتیان. پێیان نووسای. خۆی دەخۆ. بخۆ با نەخۆ. عەلی ئەو قسەش ناکە. ئەتۆی بخۆ. ئێ ئەو ئینە ئەوە کاکە ئەو ئینە ڕاستە. ناخۆم بۆ ئای ناخۆم دەبی لە پێش چاوی من ئامز ئامز بخوا. لەگە بردنەوەی ئەوها ئامز ئامز بخوا. ئەدی ئەوی من کابینە خۆ دانیش پێ خۆ. گەمەش کە دەڕواتن لەسەر ئەوەندە لیموێ. یاڵا. قەرداری قلە قەرداریەت. نا عەلی گەمەمان بردەوە. قەینا قلە قەرداری قلە قەرداری. قلە قەرداری یەی. ئەو بچی مەخۆ. دەورەکەی بخۆ. ئەدی وەگە بخۆ ئەوە بخۆ. آه، كده أخوة. قرعان. لە خودی دونداکە. لە بەینی عەلی و شێروێ. شێرەکە. مەرەکە. ايه؟ کاک عەلی فەرموو. ئەوە گوت بەپەلکەوە؟ خۆ دێ ها گەمەیە ئەبرا گەورە. يلا يلا يلا. چی کردبوو؟ چم لەوەی کردبوو؟ دەی. ئەی وەڵا ئەو کەمە. فەرموو کاک عەلی. ئەوە دوو. ها چی کردبوو؟ گوتی جەرگم دێشی جەرگ. دەی مامە بەپەلکەوە دە حیاتم دەی. پەلکۆ نەیخوارد. بۆ پەلکۆ نەیخوارد. دا. دەی بڕۆ. ئێ باش ئەمە جێلی دنیامان نەدیت. ها ئەوە دەخەڵکیت کەیت. والله ئێ. عەلی ڕایگرت. ئاوا. ئەوە. قولي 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 عەلی برا قولي منیش کرد. بڕۆ ناو مەعیدەت غەسلەش پێویستە. ترشە ئێستا لەگەڵ لیمۆی. ئەوە زۆر لەسەر کردی ها لێرەوە. ها؟ تەجربە زۆر لەسەر کردی. تەجربە. ئەوە شان دەستەوە ها ترشە لەسە ماسەشی لەگەڵ دیلمانی وەرە. ماز باش. ئالو ما چەند ئازارە یایتمان. ئەم نش دەکەم ئێ. آه. شێرو ڕایگرت کاک. هیچی گەمە لەگەڵ ناکە. دیلمانی ئاسابە مات دەکەم. شێوە. دەرێتەکەینەوە ماسەکەم دێ. دەرێ ماس دەکەم. ئەوە تو لۆ ماسەکەی تو؟ ماچ خۆشە. پاچی خۆشە. برا گەورەی. شەمیان دا ئەوە جارە لە شەش شەق لەگەر عەلی دەکا. بەخۆ کە بتەوە. ها نێشی. ترمبێلێ بووی؟ هەلیمۆم خوارد. ڕام وا نابی، وا نابی، وا نابی. گۆڕا، ئەوە گۆڕا، ئەوە گۆڕا. چ کردیە؟ چ کردیە؟ ئەمن هاتم شاکەوە ببەمەوە لەوەی دەدەماوەی عەقماوەی عەقم. ئەوە دەدات. وەرە پێش. علاقة بيني لزرق. ئێ تەواو، ڕایگرتە، ڕایگرتە. لەمن. هەدیک بلەمنی دا تازە. ئەوە دوو، ئەوە قەزێک ئەوەیە کوشتنی. ئەوە هەرات، ئەوە هەرات، شێر هەرات. نا، سەبر، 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 تەواو، سەبر. ڕزگار بکە هەرات. ئەتۆ برێ هیچ گەمەی نەدەکرد، نە گەمەی دەکرد، نە هیچ غەریب پێ. دەست خۆشی. بۆ قورعان دەدەمە بە پێلەکان، پێلەکە ورگان پێ دەکەم لێ. ئارێ والله ها بینێ. دەرم زغارێکی ناچێشی. ئەدی چ کردم تازە؟ کاکە حەمەڕەش هاتەوە پێشکامیری. برای، والله برای. یەک دوو ڕۆژە بزرە. ئەرێ والله. مەشغول بۆ برایم کوی. والله بەشم. برای خۆ بەشدار شفتیە دەبینە ڕا هەردێ شفتی شفتی. لێم دەترسێ. ئا. و هەم کون نەکردێ کەس بزانێ. بێ ئادەبەرێ والله. وەرە شفتم لێوەگرە، وەرە. مەلا. دەرم شفتی دەبینی ڕا هەردێ. کوڕا بڕۆ پێش، بڕۆ پێش، دەی وەرە. ئەرێ والله وەتا. پەنجەی تێرانەکەی بە. مانەی شێنی بەشدار ئەممان بەس ڕا ئێستا وچیاتمە ناوەندی نا. وەرە ئەلکوانە بەس با بێمە ژۆرێ ئاوزە لێ. باشە. بەشی دووەم دێنەوە. دەی وەرە بەشدا، وەرە، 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 وەرە لێردا بەس ئێرم لۆ کون کە. ئێرە. ئا. ئێرە. ئا. دەوەرە لای. بەس ئێرە. پەشەر فیشە بەکە ئێرە زای. والله پێیان گوتی. نا نا نا، بە خودای کەس پێی نەگوتی. بڕچێکە لە بەخۆ. ئێرەکم بڕجێ نیە؟ ئارێ والله. ئێرم لە بشتێن. نا والله جەمسەرەکانی بەقوە. ئالە دەوەرە لای مادەم پشە پشە هیچ نییە ناخوا. هێشتا. نا والله بەهار هەمووتان ئێرە بکون کە. ئێ باشە باشە وەڵا ئێ باش دێڵە. نام خواردیە. ئەسەری باوڕۆ. نام خواردیە. هذا تكديا هسا ورعمة دانیشتە دادێ ئەوە چیوە هەسا کورا کارشکە فشە فشیمەکەیە ئەمە. چی پێ گوتی؟ گوتی ئێمە. نا، کەس پێی نەگوتی من، بە ئەڵڵا، بە ئەڵڵا کەس پێی نەگوتی من. بەزای ئەوەی نەدەکرد، ئەوەی نەدەکرد، شفتی ئەوەی دەدی ڕاهەردات. گوتم وەرە وەرە، گوتم وەرە وەرە، گوتم یەکوانم لۆ بشێنە ڕا پەنجەی ئەستوور بووە. نا ناوتە. ئەو لایە گوتم، ئەو لایەم. قورعان زانی گوری لێ پێ بەس تەماشەکە. دا تەواو دارشکە شەفشی نەکەی. وەرە دانش. کاکە نانمانی نایە وەرە دانش. کورە چێ ئەواموی دەرێ ئەمەی نادم کاکە وەڵا ئەمەی نادم. هاتمن. دیارە پیازمان چاندێ لە ڕێ. ئەمن ئەتوم ناد ئەوە. کابرا کورە ئەندە خێ بینە خێ. وەرە دانشن. وەرە. دەورە بینە؟ چ وەرە. وەرە من ناردانش نایم خۆم. مامە بەس ئەوە تو دا بە قوربان. ئینشاڵڵا سفرەی ئەو مارە شیرە ئیمە ئاوەدانتر دەبی. ئامین برام. با قوڕ گەورە. کا پەنجەت. بە جدیە سوور بووە ها. والله پەنجەی بوویتە لاق. هلو جماعة نما كنتو هلو جماعة هلو جماعة سيلا سيلا کاکە مەوزوعەکەی کوڕی كورة نما أنا تساك ئەوە دكتك عندي کابرایەکی عەشایرە ئێ. لەو شتانە دەزانی کن بڕکەکەی بوو زانی ئەوێ دەری ئاخاوی پێی ناشتێ. دەزانی برامەوە. ئەی بالفعل هەر ئەوێن دەری ئەی لۆ تو لەوێ دەردا لۆ لەوێ دەردا. ئاخە لەوێن دەرم دا گوتم ئاخوا بکە تاقیکەم. ئالا. یەک دوو جارکە دەرنەچوویمە هاتی سەر لەوێن دەری. ئە، بەرێ، بەرێ. ئەرێ وەڵڵا ئەگەر لەناو قەدیم بای هەرم دەتەکان بەس ئەوێن دەری ئەوەندەیە. ئاها. ئەرێ وەڵڵا کارەساتە. کاکە هەردووش ڕاگرە. عەیب نەبێ ڕەبا. هلو جماعة دوف الأوشك هلو جماعة أوشك أن نرمى نرمى وەیە برای من. چێ؟ وەڵا وەیە. ئەرێ وەڵا. لا دفعوا يدفعوها تو يخوا عبد قربان من حياتها. أنا بقى قربان بفهم دەکات ناڕگاگە شای خۆمانە دەینەوە وەرە برندم کە دەچم دەین بۆ دیکە. ئەو برادەرێکمان چوو بۆ ئەوەی چوو بۆ ماعیدی ئێ لەسەر دیواری برایەکەی گرتبووی برای کچێک گرتبووی وا پشتە منی گرت بوو شتەکە لێ سوود وای وەڵا ئەو چیشکم لێ فڕیا تێنەگەیشتم وەڵا تێنەگەیشتم. یا بەشی دووەم مایە. ئەو چییە؟ سویس سویسەکەی دێن وەڵڵاهی لەناو دریمە دەرێ پیا نەمکردایە ئەو قسە. لەناو دریمە چێ مامە گۆران زۆر تایبەت کا گۆران زامدار ئەوڕۆ. ئاگام لێیە دكتوري ده هسه دكتور هسه استماري كده هسه بەقوڵا عەمەکە. ايه دي ايه یعنی باسکە. وەڵاهی پرسیارم مایە ئەم بەس جواب نادا. ئەم دوای ئێستا ئەوە کەپات.